لە ئایەتی 99ەوە ئەیخوێنمەوە هی صافات، پێشترمان شەرح کردبوو کە باسی ئاگرەکەیەکە. قالوا ابنوا له بنيانا فألقوه في الجحيم فأرادوا به كيدا فجعلناهم الأسفلين. ئەوان مەکرێکیان کردووە، خۆتە و بەرنامە و پیلان و نەخشەیەکیان داڕشتووە دەربارەی سەیدنا ئیبراهیم. خوای پەروەردگاریش مەکر و حیلەکەی ئەوانی هەڵوەشاندۆتەوە، بەرنامەیەکەی داناوە کە وایان لێ بکە ئەوان خەسارەتمەندن. فأرادوا به كيدا فجعلناهم الأسفلين. ئینجا فەرمێ وقال إني ذاهب إلى ربي سيهدين. هیجرەت بەرەو خوایە، هیجرەتێکە بەرەو شوێنێک کە ئینسان لەو واقع جاهلیەوە کە ناتوانێت دینەکەی تەطبیق کە ئەڕوا بۆ شوێنێکی کە بەوەی بتوانێت پەیامی دینەکەی هەڵگرێت. ئەوە طبعا لە شانی هەموو کەسێک ناوەشێتەوە، هەموو کەسێک ئەو ئیشەی پێ ناکرێت، چونکە بەڕاستی هیجرەت بەجێهێنانی، بەجێهێشتنی کەسوکاری، بەجێهێشتنی ئەو گەڕەک و کۆڵان و مزگەوت و جێگا و ڕێگای کە لە مناڵیەوە تیا گەورە بووە، بە وازهێنانی لە کەسوکاری خۆی و چوونی بۆ وڵاتێکی غەریبی و ناڕەحەتی و ناسۆری ڕێگا و میحنەت و دەردەسەری، هەموو تەحەمولکردنی لەبەر خاتری خوا، ئەمە کارێکی گەورەیە. فقال إني ذاهب إلى ربي سيهدين رب هب لي من الصالحين فبشرناه بغلام حليم. ئەنجا ئێمەش مژدەی ئەوەمان پێدا کە مناڵێکی پێ ئەبەخشرێ لە عومری 99 ساڵیە. بۆیە سەیدنا ئیبراهیم زۆر پێی تەعەجوب بوو کە مناڵێکی ئەبێ لەو عومرەیە کە پیرە لە خێزانەکەی، لەگەڵ سارەی خێزانیا بوو کە هیجرەتی کردبوو. پاشان لە میسر کە گەڕایەوە بۆ شام هاجەریشی لەگەڵ بوو. خوای پەروەردگار مناڵەکەی لە هاجەر پێبەخشی. فبشرناه بغلام حلیم. ئەم مناڵە وردە وردە گەورە بوو. ئەمەش یەکێکە لە ئیمتیحانەکانی تری سەیدنا ئیبراهیم، ئیمتیحانێکی قورسیش. ئەو کەسانەی ئێستا لەم مەجلسە یان ئەوانەی کە ئەیبیستن و ئەمان بیننەوە دوایی، ئەو کەسەی کە باوکە تاقانەیەکی هەیە کە ناهێڵێت بە پێی پەتی بچێتە کۆڵان بۆی بزمارە یا شووشەیە نەچێ بە قاچیە، کە دەستیدا لە مەچەکی یان دەستیدا لە ناوچەوانی هەستی پێکرد گەرم بێ وەزانێت تای لێ هاتوێت سەر خاولێک تەڕەکەوە هێنێ بە لەشێ، چەند ئۆقرەی لێ هەڵەگیرە کە هەستی پێ بکا نەخۆشە، یان چەند ئامالی لەسەر دروستەکە، بە تایبەتی کە ئەم پیرە سەیدنا ئیبراهیم هەستی پێکردو کە ئەم کوڕە چەند خۆشە، هەموو ڕۆژە سەیری قەد و باڵایەکە، هەموو ڕۆژە سەیرێکە بزانێ عەزەڵاتەکانی چەند گەورە بوون، عەقڵی چەند داڕشتووە. کۆمەڵگەی کوردەواری کە سەیری مناڵی خۆیان کردووە، پیاوماقوڵان و ڕیشسپی و ساحەب تەجروبەکان، مناڵی خۆی وا پەروەردە کردووە لە 15 ساڵی ئەنجا ڕێگای داوە بێتە مەجلسی پیاوان لەسەر پێڵاوەکان دانیشە لە لای خوارەوە، کە عومریە بووە بە 20 وتوێتی وەرە سەروتر بەڵام لەسەر ئەژنۆ دانیشە. لە 25 ساڵی لەسەروتر داینیشاندووە بەڵام نەیهێشتووە پشتی بخاتە ژێر پشتی. لە 30 ساڵی فێری کردووە گوێ بگرێ زۆرتر ئەگەر لێیان پرسی ڕەئی دەرببڕێ، بۆی کە گەیشتە تەمەنی 40 ساڵی وەک پیاو تەسەڕوف بکە. ئەو ئەخلاقیاتانە لە کوێ کە مجتەمەعی کوردەواری لەسەر پەروەردە بوون، ئەو ئەخلاقە فاشلە لە کوێ کە کۆمەڵی عیلمانی بیانەوێ بەسەر مجتەمەعی ئێمەیا بسەپێنن. ئەم سەیدنا ئیبراهیمەش تەماشای ئەم کوڕەی خۆیەکە ڕۆژ بە ڕۆژ حەزەکا زوو گەورە بێ بۆی هاوکاری بێ، یارمەتی بێ، یارمەتی بدا. ئامالێک کە لە مێشکایەتی دەربارەی مناڵەکەی کە ئەو بۆی تەحقیقەکە لە پڕێکە خوای گەورە لە خەونێکی سەیدنا ئیبراهیما فەرمێ سەری بڕە. ئەم مناڵەی کە جێی ئامالی تۆیە ئەفەرمێ فلما بلغ السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك. وەختێک کە گەیشتۆتە کەی فلما بلغ السعي گەیشتۆتە ڕادەی ئەوەی کە ئیتر خۆی گەنجەکە اعتمادەکاتەوە سەر خۆی، ڕەنجێگەدا لەگەڵ باوکیان، گەیشتۆتە ئەو شوێنەی کە ئیتر ئەم هیوا و ئاواتەکەی پێوە بەستۆتەوە. ئەلەو کاتەیە ئەفەرمێ قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. کوڕم من خەونێکم بینیوە و لە خەومە ئەبینم کە تۆ سەرەبڕم، تۆ ڕەئیت چییە؟ سەیری جوابی ئەو مناڵە کە پەروەردەی ئەو خێزانە مهمەیە ئەفەرمێ قال يا أبت. چ ئوسلوبێکە یا ئەبەتی؟ بیرتان بێتەوە کە لە سوورەی مەریەما باسم کرد چوار جار سەیدنا ئیبراهیم بە باوکە کافرەکەی خۆیەڵێتەوە یا أبت إني قد جاءني من العلم ما لم يأتك يا أبت لم تعبد الشيطان يا أبت يا أبت. لێرە بە هەمان ئوسلوبی جوان کوڕەکەش بە باوکی ئەڵێتەوە یا أبت افعل ما تؤمر، نافەرمێ افعل ما أمرك الله به. مناڵەکە لە زۆری سەمع و تاعەیەتی کە بە باوکی ئەڵێ بابە گیان ئەوەی ئەمرت پێکراوە بیکە، بیهێنە بی. يا أبت افعل ما تؤمر. ستجدنی ان شاء اللە من الصابرین وە ان شاء اللە ئەشبینی کە من لە ئارامگرانم. بەو مناڵیەی خۆیەوە بردی چەقۆیەکی گەورەی بۆ هەڵگرت و بۆ هێنانەدی خەونەکەی. قورئان وامان بۆ تەسویرەکا وەکو تەشبیهات نەبێ وەکو فلیمێکی سینەمایی لەگەڵ هەموو لەقتەیەکا دڵە خورپەیەکمان پێکەوێت دڵمان ڕائەچەنێ هەنگاو بە هەنگاو شمشێرێکی بەدەستەوەی پیاوێکی پیری ڕیش سپی مناڵەکەی کە ئامالی خۆیەتی ئەیبا بۆ شوێنێک سەری بڕێ. فلما اسلما هەردووکیان تەسلیمی قەرارەکەی خوای پەروەردگار بوون، وتله للجبین، پاڵی خست بۆ ئەوەی سەری بڕێ بۆی دەموچاویشی نەبینێ بە ڕووە پاڵی خست و بۆی لە سەرەوە لە گەرد لە پشت ملیەوە سەری ببڕێ، لەو کاتە کە تەسلیم بە ئەمری خوای پەروەردگار بووە و ئەیەوێ ئیشەکە تەنفیز بکا، ونادیناه ان یا ابراهیم قد صدقت الرؤیا، بانگمان کرد وتمان ئەی ئیبراهیم تۆ خەونەکەت هێنایە دی. ئەو ئیمتیحانە قورسە ناخۆشەی کە لەسەر شانت بوو کردت، وەکو ئیمتیحانی بت شکاندن، وەک ئیمتیحانی باوکت، وەکو ئیمتیحانی قەومەکەت کەفەرنا بکم، وەکو ئیمتیحانی هیجرەکەت، وەکو ئەم ئیمتیحانەش دیسان کە هی مناڵەکەتە، یا ئیبراهیم قد صدقت الرؤیا انا کذلک نجزی المحسنین، ئێمە ئا بەو شێوەیە پاداشتی پیاوچاکان ئەدەینەوە. ان هذا لهو البلاء المبین، ئا ئەوەیە بەڕاستی ئیمتیحانی ئاشکرا و سەریح، ئا ئەوەیە کە ئینسان سەیری خۆی ئەکا تیایا ئایا تیا دەرەچێ یان نا. خەڵکێک ئامادە نییە ئێستا لە دوورەوەش باسی جیهاد ببیستێ، جیهادێک کە بۆ خوایە، کە مناسەرەی دینی خوای پەروەردگاری تیایە. خەڵکێک ئامادە نییە خۆی بەشداری شەڕێک بکا لە پێناوی خوای پەروەردگارە. بەڵام خەڵکێک ئامادە بوو لەم حەربی عێراق و ئێرانەیا مل درێژ کا بۆ مانەوەی سەدامێکی تاغوت و بەعسی موجرم کە لە هەموو کۆمەڵگەی عێراقا لەوانە موجرمتر نەهاتۆتە سەر حوکم. خەڵکێک ڕاکا بە پارەی خۆی بە جلوبەرگی عەسکەری بەڵام بە پارەی خۆی بڕواتەوە بۆ مەعەسکەرەکەی سەموون لەگەڵ خۆیەوە ببا بڕواتە ئەو جەبهە قورسانەی عێراق و ئێران چاوەڕوانی بکا ساروخێ بیسووتێنێ. ئا ئەمەی پێ ڕەوایە کە کوشتنێکی ئیممەعەیە کە کوشتنێکی جاهیلیە، پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێ، من قاتل تحت رایە عمیە فقتلە جاهلیە، یەکێک لەژێر ئاڵایەکی کوێرانەیا شەڕ بکا و نەزانێ لە پێناوی چیە، مردنەکەی مردنێکی جاهیلیە، کوشتنەکەی کوشتنێکی جاهیلیە. چۆن ئینسانی موسڵمان ئەم ڕوحەی خۆی کە ئەوەندە بە قیمەتە بە سەخاوەت ئەیدا لە پێناوی جاهیلێکا، لە پێناوی حیزبێک و نیزام و جاهیلیەتێکا ئەیبەخشێ، بەڵام کە دێتە ناو دائیرەی ئیسلامەوە ترسنۆکە بێ کە ئەشزانێ ئەجەل هەر ئەجەلە و لێرەش بێ و لەوێش بێ هەر وەکو یەک وایە. ئەمەیە ئیمتیحان، ئەمەیە کە خوای گەورە ئەفەرموێ، ان هذا لهو البلاء المبین وفدیناه بذبح عظیم. لە پاداشتی ئەوەیا ئێمەش مەڕێکمان بۆ نارد کە بیکا بە قوربانی. ئەوەش مەعلومە کە عادەتەن بۆ قوربانی کردن کە مەڕ بەکارێنێت خێر و سەدەقەش زیاتر هەر مەڕی بۆ بەکارێنێت وترکنا علیه فی الآخرین سلام علی ابراهیم کذلک نجزی المحسنین انه من عبادنا المؤمنین بەڕاستی ئیبراهیم لە عیبادە موسڵمانەکانی ئێمەیە کە چۆن تەسلیم بە پەیامی خوای پەروەردگار بووە.